Good morning, dear students. I am Salahuddin, English teacher at Clever School. Today we are going to talk about Unit 5. We are talking about Unit 5. The title of our class is You Don't Have to Lose Weight. You don't have to lose weight. This is the title of our lesson. Okay, good. Look at this title. This is our grammar title. First, we have to talk about have to, don't have to, had to, and didn't have to. We have these grammatical points. We must talk about them carefully. Good. Let's move to the important points that we have in this lesson. Okay, now let's go to the important points. Dears, look at these examples. So as I told you, have to, don't have to. These are two main points that we have in these examples. Look at the first example, what we have. You have to leave at 7 in the morning. This is the first example. Look at the first example, what we have. Here we have have to. Look, this is have to. We use it have to with you. If you remember, we talked about some points. We have he, we have she, and we have it. We said we must use has with these pronouns. And we have I, we, you, and they. We must use have with these four pronouns. That's why, because we can use has at the same time, we can use has to. Because we can use have here at the same time, we can use have to with these pronouns. Good. Look, because we have we here, you here, because we have you, so we must use have to. After have to, what we have? We have base. What's the meaning of base? Base is a verb without ing, without ed, without s, without, for example, you cannot add to the end of the word any suffix. That's why let's move to the second example. Here we have he doesn't have to lose weight. He doesn't have to lose weight. Look at he, this is he, and we have does here, and we have have to. We have have to. We have these 3 points. Because we have does here, use have to. Why? Because after do, does, and did, we must use have to all the time. We said that after them, we must use base. That's why have to is important here. Good. Teacher, why? This is the question maybe. Why we use it have to instead of has to? Because we have he. No, we cannot use has to because we have does. That's why we use it have to. After have to, we have base, lose. Okay, let me do it for you again. He doesn't have to lose weight. This is the second example that we have here. Let's move to this other example here in this grammatical point, which is he dashed to get up early. He dashed to get up early. So what must we write here in this space? We must write has to or have to. Has to or have to. Which one is right? We must write has to here. Why we use has to? Because we have the pronoun he. We have the pronoun he. Good. He has to. Of course, we have to here. Just it is necessary to write has because we have to. He has to get up. After to what we have all the time? We have base. After to all the time we have base. So he has to get up early. This is another example. It proves that with he, she, it, we must use has. And if we have to, it is not necessary to repeat it again. Just one time. Good. Let's move to the last explanation in this text. So we don't dash to wear walking boots. We don't dash to wear walking boots. Good. What do you see? We have don't here. After don't, we must have to write Have to. Why have to? So we have to, it is not necessary to write to here as I told you before. So we don't have to wear walking boots. You see? Again, I told you after don't, after doesn't, we must use have all the time. Why have? Because have is base. Base bases must be used after do, does, and did. Okay, dear students, let me to give you some examples about general exam, okay? باشە قوتابیانی بەڕێز ئێستا با تەمەشا بکەین بزانین ئێمە بەگشتی چی فێر بین هەر وەکو لە بۆ ئێوەی بەڕێزم باس کرد تەمەشا بکە he, she, it گوتم has یان لەگە بەکاردێ و یاخود has to یان لەگە بەکاردێ هەروەها I, we, you, they گوتم have یان لەگە بەکاردێ و یاخود have to یان لەگە بەکاردێ بێگومان لە بۆ ڕابردووش ئێمە had to بەکاردێنین. زۆر باشە با تەمەشای نمونەی یەکەم بکەین You have to leave at 7 in the morning تەمەشا بکە ئێمە چمان هەیە have to مان هەیە بۆ have to مان بەکارهینا لەبەر ئەوەی you مان هەیە لەگەر you ی گوتم دەبێت چ بەکاربێ دەبێ have to بەکاربێ لە نمونەی دووەم he مان هەیە و doesn't یشمان هەیە گوتم لەبەر doesn't ەکەی دەبێ ئێمە have to بەکاربێنین ناکرێ has to بەکاربێ برێی وەڵا ئەمن he م هەیە دەبێ has to بەکاربێنم نەخێر لەبەرئەوەی doesn't ت هەیە چونکە گوتم do does did ئەمانە دەبێ وشەی سادەیان لەگە بەکاربێ have یان has چیهانی سادەیە بێگومان have ەکە سادەیە زۆر باشە با تەمەشای ئەم بۆشایە بکەین he گوتمان has ی بەکاردێنین he has to get up early لەبەر چ has مان بەکارهینا لەبەر ئەوەی has دەکرێ لەگە he و she و it پێویستە has بەکاربێ وە هەروەها لێرە have مان بەکارهینا چونکە گوتمان don't مان هەیە لەگەر don't یش دەبێ have بەکاربێ لە دوای don't بێگومان دەبێ have بەکاربێ باشە بەڕێزان ئێستا ئێمە بابەتەکەمان بەگشتی باس کرد بەڵام پێویستە ئێمە بزانین لە پرسیاری نیشتیمانی واتە لە تاقیکردنەوەکانی نیشتیمانی پرسیارەکان لەسەر ئەم بابەتە چۆن دێنەوە ئێستا هەندێک نمونەتان پیشان دەدەم. زۆر باشە قوتابیانی بەڕێز و خۆشەویست با تەمەشای پرسیارەکان بکەین ئەوە unit ی پێنجەمە Lesson One Grammar گرامەڕی unit ی پێنجەمە لە ساڵی 2018 2019 لە خولی یەکەم ئەم پرسیارەمان لە بۆ هاتیتەوە پرسیارەکە با بزانین چییە Teacher doesn't dash wear school uniform. ئەوە پرسیارەکەیە. پێویستە دائیمەن بە خۆشەویستم پێویستە دائیمەن ئەتوو پرسیارەکەی دوو جار بخینیەوە هەتە تێی بگەی Teacher doesn't dash wear school uniform ئەوە پرسیارەکەت خوێندەوە ئێستا با بێین بزانین ئەمە بابەتەکەمان چییە بابەتەکە ئەها have to had to تەماشایان کە چمان هەیە has to و A and C. ئێستا زانیمان بابەتەکەمان چیە؟ ئێمە گوتمان ئەمە have to مان هەیە، has to مان هەیە و had to مان هەیە. ئەو بابەتە ئەومان لۆ هاتووە لە ئیمتحانی. زۆر باشە با بزانین چ دابنێین. یەکسەر تەمەشای پێش بۆشایەکەی بکە. چمان هەیە؟ Doesn't مان هەیە. ئەمن گوتم لە دوای doesn't دەبێ چ بێتن؟ دەبێ وشەی سادەکەمان دەوێ. چیهانی سادەیە لەوانە؟ ئەگەر تەمەشای had to بکەی had to نابی لەبەر ئەوەی had to چیە؟ ڕابردووە و does یش نیشانەی چیە؟ نیشانەی ئەوەیە ڕستەکەمان ڕانەبردووە. زۆر باشە ئەمە teacher مان هەیە. Teacher تاکە یان کۆیە؟ Teacher یەک teacher ئەدی ئەگەر برێم teachers لەو حالەتەی ئەوە کۆیە بەڵام ئەمە لەگە تاکی گوتم has ی بەکار دەینی کەواتە have to ش جارێ بڕیار لەسەر have to ی نادەین جارێ بڕیار لەسەر have to ی نادەین has to دەتوانم لێرە بەکاری بێنم نەخێر ناتوانم بەکاری بێنم لەبەرئەوەی doesn't م هەیە لە دوای doesn't دەبێ چ بێتن دەبێ سادە بێ باشە A and C مەعنای چییە؟ زۆر جار تەڵەبە پرسیار دەکا مامۆستا هەڵبژاردنی D دەرێتن A and C A and C بەڕێزم واتە A یان C دەرێ هەردووکیان تەواون هەردووکیان تەواون ئایا تۆ تەمشاکە هەردووکیان تەواون C گوتت غەڵەتە کەواتە ئەو هەڵبژاردنەشت بوو بە غەڵەت ئێستا چ مایە تەنها have to مایە ئێمە A لێرە دەنووسین A لەبەر چ have to ڕاستە؟ لەبەر ئەوەی doesn't دەبێ وشەی سادەی لە دوا بێ ئەها have to have to ی ئەلێرە دانێ ئا لێرەش چمان هەیە لە دوای to ەکەی ئهم سادەمان هەیە سادە واتە ئەگەر have to دانا دەبێ سادەی لە دوا بێتن ئەوە دەربارەی نمونەی یەکەم. نمونەیەکی کەمان هەیە کە ئەویش لە 2003 2004 هاتیتەوە بە هەمان شێوە خولی یەکەمە. با تەمەشا بکەین. گوتم سەرەتا دەبێ ئەتوو پرسیارەکەی دوو جار بخینەوە هەتا بە باشی تێبگەی. He dash study well for the tomorrow exam. با جارێکە بخینەوە. He dash study well for the tomorrow exam. باشە چمان هەیە لێرە؟ Subject ەکە یەعنی بکەرەکە چیە؟ He یە. باشە چی لە دوا هاتیە لە دوای بۆشایی؟ سادە. ئەوەش سادەیە. زۆر باشە مادام he یە مادام he یە لەگەر هیچ بەکار دێت دەکرێ have to بەکار بینین؟ گوتم have لەگەر I we you they بەکار دێت باشە کەواتە ئەوە نابی has to ی ئەگە بەکار بینم ئێ has یشمان هەیە کەواتە ئەو have ەش نابی چونکە ئەو have ە نەبوو ئەوەش نابوو ئێستا چمان هەیە یان has to یان has یەکێک لەم دوانە بەکار دەینین با تەمشای پشت بۆشای بکەین چمان هەیە؟ وشەیەکی سادەمان هەیە. کەواتە پێویستە تۆ چ بەکاربینی؟ Has to بەکاربینی. مامۆستا لەبەرچی has مان بەکار نەهێنا؟ چونکە ئەگەر has ی لێرە دابنێی دەبێ ئەو وشەیە بکرێتە PP. PP چیە؟ واتە past participle، شێوەی سێیەمی فرمان. بۆیە بەڕێزان ئەگەر تەمەشا بکەین ئێمە has to مان هەڵبژارد لەبەرئەوەی لە دوای has to وشەیەکی سادە دێتن. ئەمەش دوو نموونە بوون لە تاقیکردنەوە نیشتیمانی 2018 19 و 2013 2014. زۆر باشە بابەتی گرامەر لە unit ی پێنجەم lesson one تەواو بوو. ئێستا با بێین باسی دەنگەکان بکەین کە ئەوەیش بابەتێکی زۆر گرنگە ئێمە پێویستە باسیان بکەین. قوتابیانی خۆشەویست لە unit five lesson one activity ێکمان هەیە activity six pronunciation واتە دەنگەکان تەمەشا بکە match the words in box A ئەوە پێی دەرێن box A with their rhymes in box B ئەوەش box B okay box A box B دەرێتن ئەمانە بە یەک بگەینە کە ئەم وشانە بەیەک دەگەینی کە rhyme ن واتە ئاوازی دەنگیان وەکویەکە. Rhyme ەکان بە زۆری گرنگی بە vowel ەکان دەدەن واتە پیتە بزوێنەکان. واتە تۆ دەبی وا بکەی پیتە بزوێنەکانیان لەیەک نزیک بی نەک consonant ەکان. زۆر باشە ئێستا ئێمە دەخوێنمە لە بۆت دواتر rhyme یان دەکەین. با تەمەشا بکەین. خوێندنەوەکە دەبی زۆر ڕاست بی لەوەی بتوانی وڵامە ڕاستەکەی هەڵبژێری. Boot. Great lose meal money own warm wear با بێین ئەوانەش بخوێنەوە feel. Funny phone share shoes storm suit wait. زۆر باشە ئێستا وشەکانمان خوێندەوە دێین تەمەشا دەکەن چیهانیان ئاوازیان وەکو یەکە یەک بە یەک دەبێت دەست پێ بکەین لەمەوە دەست پێ دەکەین Boot لەگە چێ دەگونجێ؟ Suit واتە تۆ دەبی خشتەیەک دروست بکەی ها بەو شێوەیە ئەوە خشتەی A ئەوەش خشتەی B بۆ نمونە boot ی دەنووسین boot لەگە چێ دەگونجێ؟ گوتم لەگەر suit. وشەی دووەم Great Wait با بنووسم Great Wait Lose Shoes ئەمەش لەگەرێک دەگونجێ lose دواتر shoes ئیتر ئەوانە تر دەی بە خۆت بنووسی بەڵام من لۆت ڕوون دەکەمەوە meal feel meal feel money Funny Money Funny هەیتمان. Own phone. Own phone. دواتر warm storm. Warm storm. کۆتا وشە wear wear share wear share. باشترین شت بۆی بتوانی ئەم جۆرە پرسیارانە وەڵام بدەیەوە دەبێت تۆ بتوانی بە باشی وشەکە بخوێنیەوە. لێرە ئەم وشەیە عەزم لێرە بۆت ڕوون کەمەوە زیاتر پێی دەرێن rhyme. Rhyme واتە ئەم دوو وشەی کە هەمان ئاوازیان هەیە. لەبەرئەوە ئەگەر لە تاقیکردنەوەی نیشتیمانی پرسیارێکت لە بۆ هاتەوە گوتی rhyme ەکەم پێ بڵێ واتە ئەو وشەی کە ئەوان دایتیان بزانە لەگە چیهان لەمانەی خوارەوە rhyme ە واتە لەگە A B C D لەگە چیهانی rhyme ە لەگە چیهانی rhyme بوو تۆ لەگەروی دایدەنێی زۆر باشە بەڕێزان هیوادارم لەمە تێگەیشتبن بە وازحی ئێستا دێم چەند پرسیارێکی تاقیکردنەوە نیشتیمانیتان لە بۆ ڕوون دەکەمەوە. زۆر باشە قوتابیانی بەڕێز هەروەکو باسم کرد چەند نمونەیەکی وزاریمان هەیە لەسەر دەنگەکان با تەمەشای نمونەی یەکەم بکەین بزانین شێوازێکی چۆنمان لە بۆ هاتیتەوە لە تاقیکردنەوە. Choose the word that rhymes with truth واتە Choose the word یانی ئەم وشەیە هەڵبژێرە that rhymes with truth کە truth کە هەمان ئاوازی truth ی هەیە. با تەمەشای وشەکان بکەین. Truth south نابی. Truth mouth ئەوەش نابی. Truth youth ئەوە دەبی. Truth youth ئەوە تەواوە. با تەماشای ئەوەش بکەین. Truth both ئەوە نابیتن. لێرە تۆ گرنگی بە چ دەدەی؟ تەماشای دەنگی vowel ەکە بکە. ها ئەلێرە vowel ەکان. تەماشای vowel ەکان بکە. تەماشای نەبزوێنەکان مەکە. ئەوانە بزوێنن، ئەوانە نەبزوێنن. هەر هەموویان ث ی تێدایە ئەگەر تەماشا بکەی. هەموو ث یان تێدایە. بەڵام مانای وە نییە ئەمن کێشەکە لەگە ث یە. کێشەکە لەگە شێوازی دەنگەکەیە بە شێوەیەکی گشتی. ئەوە شێوازی یەکەم کە لە وزاری لە بۆمان هاتیتەوە. با بێینە سەر شێوازی دووەم. The sound س is found in dash واتە دەنگی س، بێگومان دەبی بزانی ئەوە چ دەنگێکە، is found in یەعنی هەیە، واتە هەیە. با بزانین لە چێندەرێ هەیە. بێگومان دەبی بزانی ئەوە چ دەنگێکە و هەروەها بشزانی ئەوانە چۆن دەخوێندرێنەوە. با بیانخوێنینەوە. ئەوە چیە؟ Ache. ئەوە چیە؟ Cake. دەنگی سمان هەیە لێرە؟ نییە. ئەوە چیە؟ Place. Place. دەنگی سمان هەیە. ئەوە چیە؟ None of this. زۆر تەڵەبە پرسیار دەکەن دەرێن مامۆستا none of this مانای چییە؟ ئێمەش دەڵێین none of this واتە A هەو نییە، B ش هەو نییە، C ش هەو نییە، واتە هیچ دەنگێکمان نییە، هیچ وشەیەکمان نییە ئەو دەنگەی تێدابی. کەواتە ئەوەش غەڵەتە. ها؟ ئەوەش غەڵەتە، ئەوەش غەڵەتە. ڕاستەکە چییە؟ C is right. با تەمەشای example number 3 بکەین. In example number 3 the word steal rhymes with dash. Steal دەبێ بزانێ ئەوە چۆن دەخوێنرێتەوە. Steal تەمەشا بکە. Great steal جیاوازە. First steal ئەوەش جیاوازە. نیە steal ئەوەش جیاوازە. Feel steal feel steal واتە ئەم دەنگە زۆر گونجاوە. ئێستا ئەلێرە دەرێن D وەڵامە ڕاستەکەیە. زۆر باشە بەڕێزان هەروەکو پێم گوتن ئەوە سێ شێوازی جیاواز بوو لە تاقیکردنەوەی نیشتیمانی هاتیتەوە تۆ پێویستە زانیاریت هەبی لەسەر هەموو شێوازەکانی پرسیار بۆ ئەوەی لە ڕۆژی تاقیکردنەوە تووشی سەرسوڕمان نەبی ئەگەر پرسیارێکت لەم شێوانە دی. دەستان خۆش کاتێکی خۆش بۆ ئێوەی بەڕێز سوپاس.